Daha önce biz başka bir hastaneden tedavi arıyorduk. یەکەم جار کە ئەمە لە هاتینە هەولێرێ ئەو نەخۆشەمان برای ویە، یەکەم جار لە خەستەخانەی دیکە بووین کە لەو 2 ڕۆژە 3 ڕۆژە کە هاتینە دەرەوە بە تەکسی هاتوچۆمان کردەوە ناو هەولێرێ، چەند جار جێم لە ناوی ئەو خەستەخانەی میهرەبانی بوو. پاش هەنگێکی 2 ڕۆژ پێش ئێستا هاتینە خەستەخانەی میهرەبانی. پاشەوەش لەو خەستەخانەیە ناردیانەکەم دکتۆر دلێری، دکتۆر دلێریش گوتی ڕاست عەمەلیات شتی لۆ دەکەی. پاشان دکتۆر دلێر دکتۆر زۆر زۆر باشە، زۆر وڵات پارێزە، یعنی دکتۆر زۆر بەڕەحمە، دکتۆر زۆر زۆر باشە. لە بۆ خەستەخانەکەش خەستەخانە تەبعەن زۆر زۆر باش، هەم ستافەکەی، هەم دکتۆرەکانی، هەم نێرسەکانی، هەموو شتێک زۆر زۆر باش. لە سەرەتای ئەو نەخۆشیە کە برام هەیبوو 2-3 سات پێش ئێستا هەتا ئێستاش بەردەوام بوو کە ئەوە نەخۆشیش کرۆنیک بوو. پاشەوەی کە عەمەلیاتەکەیانەوە کرد کە هاتینەکن دکتۆر دلێری کە ئەو عەمەلە بۆ عەمەلیات شتیش قسەمان کرد، وتی عەمەلیاتەکە 99% بە نازور دەکرێت، بە 1% احتمال هەیە فاتح بی. ئەوەش کە پاش عەمەلیاتەکەش خەلاص بوو، دکتۆر دلێر قسەشمان نەکە کرد، گوتی عەمەلیاتێکی زۆر زۆر گران بوو، زۆر زۆر قورس بوو، چونکە ئەو نام عەمەلیاتانە لەوانەیە کە هەموو کەسێک پێی ناکرێت بە نازور بکە. لەبەندی زۆر زۆر سوپاس دکتۆر دلێر دەکەم کە ئەو عەمەلیاتەی ئەوها بە زۆر باش کردەوە، یعنی زۆر زۆر سوپاس خەستەخانە و ستافەکانی دەکەم. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.